قاتان لێ بێ بەڕێزان وەکەوەی کە ئاشکرا لای بەڕێستان ئێستا کە دووبارە چانسی ئەوە هاتوتەوە کە ناوەکەت چاک بکەیتەوە وەکەوەی بینی لەسەر پڕی سەرەکی هەواڵی دانراوەکە ئەڵێ ئێستا کە ئەتوانی ناوەکەت چاک بکەیتەوە پێشوەختە یان پێشووتر دوو هەفتە کاتیاندا بوو بە هەموو پەیوەندیەک کە بتوانێ ناوەکەی چاک بکاتەوە بەڵام هەنێ لە پەیوەندیەکان هێشتا هەڵەیان کردووە لەو پرۆسەیەدا ئەمە تەنها بۆ ڕاستکردنەوەی ناوە نەوەک بۆ گۆڕی ناو تکایە لەوە ئاگادار بن بۆ نمونە تۆ ئەگەر ناوت محەممەدە بۆ نمونە هەنێک خەڵک بە EMUA نووسێ هەنێکیان بە EMO دەینووسێت ئەگەر تۆ هەڵەیەکت لەوا کردووە هەڵەیەکی بچووکە ئەو یەکت بە UA نووسیوە توانی چاکی کەیت یان ناوی باوکت نەنووسیوە بۆ منە بەڵام تەنها ناوی خۆت و ناوی باپیرت نووسیوە ئەتوانی ناوی باوکت زیاد کەیت هەبێ گۆڕانکاریەکان شتی بچووک بن نابێ گۆڕانکاریەکی تەواو گەورە بێ بۆ نمونە هەنێک لە پەیوەندیەکان ئەکاونتیان کردووە بە ناوی کەسێکی دیکەەوە چونکە خۆیان پاسپۆرتیان نەبووە پێشووتر لە بەرەو یۆتی هەبووە بەس پاسپۆرتی قبول کردووە ئێستا ئەو کەسانە ناتوانن بیگۆڕن بە ناوی خۆیان بۆ نمونە کردیان بە ناوی کەسێکەوە ناوی عەلی محەممەد ئێستا ناوی خۆیان چییە بۆ نمونە کاروان عوسمانە یانە بیکەن بە ناوی خۆیانەوە ناوەکە بە تەواوەتیە گۆڕی ئەمە ڕێگە پێنەدراوە ئەوە نە تەنها بۆ چاککردنی ناوە بەوەی کە ناوەکەت هەڵەیەکی تایە چاکیەکەیتەوە ئەمە قسەی ئەوانە نە قسەی ئێمە و ئەم داواکاریەش تۆ داوا ئەکەی چاوەڕێکی تا وەڵامت بۆ دەوێتەوە چکەکە داوات کرد ڕاستەوخۆ وەڵامەکە نایەتەوە بێ چاوەڕێکی تاوەکو تەماشا ئەکرێت دوای وەڵام دەدرێتەوە کە ئایا قبول کراوە یان قبول نەکراوە چەندێکی پێچێت هیچ دیار نییە بەڵام ئەوی کە وتراوە خۆیان وتویان ناڵێن هەر لە کاتی KYC لەو کاتەیە تەماشا دەکرێتەوە ئەمە زۆر زەروری هەموو پەیوەندیێک بەڕاستی ئەنجامیدات بۆەوەی کە دڵنیە بێ لەوەی کە ناوەکەی ڕاستە چکە بە ماوەیەکی نزیک KYC بۆ هەمان بەردەستە بێ کە KYC بەردەست بوو تۆ پێویستەکە کە ناوەکەت ڕاست بێ و پێویستە کارتێکی نیشتمانی یان ئیجازەی سایەخی وڵەتی شۆفێری یاوەتانێ پاسپۆرت بدەی بە بەرنامەکە بۆی KYC تێپەڕێنی چکە ئەمە پرۆسەی گرنگە و وابێ تێپەڕێت بۆ سەرکەوتنی پای ئەگەر ئەتێ ناوەکە چاککەی ئەوە لەگەڵ ڤیدیۆ لەم ڤیدیۆیەدا بەردەوام بە لەگەڵمانە و بادەست پێکەین کەوەی کە چۆن ناوەکە چاکەکەیتەوە لە پرۆگرامەکە تکایە پرۆگرامەکەت بکە بە ئینگلیزی چکە کوردیەکە هەنێک هەڵەی تەرجومەی تیایە کە سەرمان لێ تێکەدا لێرە ناوەکە دووبارە پرۆگرامەکە بکەرەوە بە ئینگلیزی ئینگلیزی هەڵبژێرە ئەوەی لەسەر کوردیە بێرە سەر سێخەتەکەی بەرنامەکە لە خوارەوە خواری خوارەوە پرۆفایل لێدەی باشە کە پرۆفایل لێدا ئەبینی کە چی زیاد بووە ئاسک تو چینج یور نەیم ئاسک تو چینج یور نەیم یانی من ئەمەوێت چی بکەم ناوەکەم بگۆڕمیان داواکاری بکە بۆی کە ناوەکەت بگۆڕی سی هاو لێ بدە سی هاو یانی ببینە کە چۆن ئەم کاراکەی کلیکی لەسەرکە هەڵی خۆت ناوت ئاوە داخل کردووە تەنهاوتە فێست نەیمت عەلیە لاست نەیمت محەممەدە باشە تۆ ئەوەت کردووە هەڵێ ئەگەر ئەپدەیتێکی بچووکت هەیە گۆڕانکاریەکی بچووکت هەیە لە ناوەکەت ئەتەوێ ئەنجامیدەی ئەوا چی بکە لە خوارەوە داواکاریەکە بکە ئەمە ئاگادار بن ئەم ئەکاونت ئەکاونتێکی تێستە بۆ من تەنها بەس بۆەوەی کە ئێوە ئەوی بەڕێز لێی تێ بگەن باشە لە خوارەوە چی لێدەین ئەپیل نەیم چینج یانی ئەگەر هەڵەی تایە لە خوارەوە چی کە ئەپیل نەیم چینج لێ بدە من ئەمەوێ بیگۆڕم باشە ئەپیل واتە داواکاریەکەی بۆەوەی کە من ناوەکەم بگۆڕم کلیکی لەسەرکە ئەڵێ تۆ ناوەکەت بەو شێوازە داخل کردووە تەنها فێست نەیم لەگەڵ لاست نەیما ناوی یەکەمی خۆت لەگەڵ لەقەب داخل کردووە ئەوروپیەکان یان ئەمریکیەکان بەعام دانی یعنی لە وڵاتەکان زۆر بەیان تەنها ناوی یەکەمی خۆیان لەگەڵ لەقەب حسابەکەن یعنی بۆ ئیشی ڕۆژانەیان ئەم دوانە لامووی گرنگترە ناوی باوک و باپیر نانووسن بەڵام لەبەرەوەی خۆمان هەمانە ئەگەر ئەم ویندۆیە تەنها بەو شێوازەیە ئەبێت چی بکەی لە خوارەوە ئەم تاپ هێر نووسراوە لێرە هەڵە گەتەوێ ناوی ناوەڕاست و مەیدن نیم زیادکەی ئالێرە کلکێ بکە ئەم تاپ هێرە لێ بدە لێرە باش ئەمەت بووە کاتەوە چییە نووسی لێرانە خانەی یەکەم دووەم سێیەم ئەم سێ خانەیە زیاتر هیچ خانێکی تر پڕ ناکەیت ئەم مەیدن نەیمە پڕ ناکەیتەوە تکایە لەلای خۆمان ئەمە کاری پێ ناکرێت باشە فێست نەیم واتە ناوی یەکەم میدڵ نەیم واتە ناوە ناوەڕاستیەکان باشە ناوی باوکەکات هەنێ جار ناوی باپیریشەکە لاست نەیم لەقەبە باشە لەقەبە ئێمە ئەبێت چی داخلکەین لەمانە تەماشایەکی نمونەی پاسپۆرتی من بکەن باشە نمونەی پاسپۆرتی من تەماشا بکەن نووسراوە چی کاروان عوسمان عەبدوڵڵا باشە ئەمە ناوی یەکەم
دووەم سێەم لەگەڵ شەشی مەیە لەقب مەیە من باشە لەگەڵ وشە لەقب مەیە لەقبەکەم چیە سێرنەیم پێی وترێ سێرنەیم لەقبە شاتریە ئەگەر بەم شێوازە بووی تۆ بەگە پادەسەر پاسپۆرتە نووسی کاروان بۆ عوسمان عەبدوڵڵا بەڵام لەقبەکە لەگەڵ نای باپیر تا جیاوازە ئەوە چی یەکەی لێرە ئەگەری تۆ بەرنامەکە کاروانەکە لێرە یانی ناوی یەکەمت لێرە میدڵ نەیم واتە ناوی ناوە ڕاستەکاتە ناوی باوکت و باپیرت لێرە نووسی لاست نەیم لە قەبەکە نووسی بۆ منە کاتە کاروان باشە کاتە کاروان ئەکاتە عوسمان لەبرۆ من چیم هەیە لەقەبم هەیە عەبدوڵڵا عوسمان عەبدوڵڵا لەوێ نووسم ناوی باوکم و باپیرم لێرە تەنها شاتریە نووسم باشە ئەمە بۆ ئەگەر بێت توچیت هەبێ لەقەبت هەبێ بۆ ئینگلیزیەکە بگەڕێرەوە یەک تەماشای تری بکەین گۆڕان کارێک مانە پاسپۆرتا کردووە بەس بۆ تێگەشتنی بەڕێستان تەماشای ئێرە بکەن هەنێ لە بەڕێستانە لێکرد هەنێ لە ئێوە چییە ناوی لەقەبەکەی سێرنێمەکە لەگەڵ ناوی باپیری یەکە بۆ منە کاروان عوسمان عەبدوڵڵا و سێرنێمەکە ژەر عەبدوڵڵایە یانی ئەوە ڕوودا کە هەردووکی وەکی وەکی ئەگە بەم شێوازەیە ئەوە چی بکە بەم شێوازە بڕیکەرەوە ئەگە وەهایە ئەوە چی یەکەی ناوی یەکەمە نووسی کێشت نییە ناوی دووەم تەنها ناوی باوکت بنووسە ناوی سێمت چی بنووسە ناوی باپیرت کە لەقەبەکەیە پێویست ناکەیت لەقەب بنووسیتەوە شکە ناوی باپیرت لەقەبە پێویست ناکە دووبارە بنووسی عەبدوڵڵا هەم عەبدوڵڵا دەرەکەوێتەوە باشە یەکجارەی نووسی کاواتە بەم شێوازەیە ئەگەر لەقەبت نییە یان لەقەبەکەت عەفوان هەمان ناوی باپیرتە ئەوە بەم شێوازە بنووسە ناوی یەکەم ناوی خۆت ناوی باوکت ناوی باپیرت ئەتەوێت زمانی عەرەبیەکەش زیادکەی بە دڵنیای و بۆ ئێمە گرنگە لە خوارەوە لێک بدە لە خوارەوە تو ئینتەر یۆر نەیم ئین یۆر نەیتڤ لانگوێج هێ ئەمە لێرە لە خوارەوە لێرە ئەمە لێبدە ئەڵێ بۆ تەگاتەوە وەڵێ زمانی خۆت چییە زمانی ئێمە توانی عەرەبی یان کوردی هەڵبژێری هەر کامیان بێ کێشە نیە ئەمە زمانمان کوردیە دوای بۆ کەیوایسیەکە زەرورمانە کوردی کوردی باش کوردی کەی کاتە وەڵێ باشە ناوەکەتش بە کوردی بنووسە ناوی یەک و دووی داوایانی ناوی خۆت لەگەڵ لەقەب هەم دووبارە لێرە دەستدا بگرن بۆی کە بیکا بە چەند خانەیەکی زیاتر باش ئەوەی کرد بۆمان ئەمەش هەمان شتە هەر وەکو ئەوی پێشوو بڕێکەیتەوە بەڵام بەچی بە کوردی یان بۆ شێوازی عەرەبی کە لەسەر چی نووسراوە لەسەر پاسپۆرت نووسراوە تەماشا کن کاروان عوسمان عەبدوڵڵا هەنێ جار ناوی باپیر دەبێت بە لەقەب کەواتە چۆچی یەکەی ئەو شێوازی کە باسمان کرد ناوی یەکەم لە ناوی یەکەم دووەم سێم جیاگە دوێمە یەکەم جار داخلەکەی دوای عوسمانەکە دوای عەبدوڵڵاکە بۆ تۆ کە چیە بۆ شێواز داخلیەکەی خۆ ئەگەر لە قەبتیشە بوو بەم شێوازەیە ئەگەر لە قەبتە بوو وەهایە ئەگەر لە قەب دەمن تا لە قەبم هەیە لەبەر لە قەبم هەیە کاروان عوسمان عەبدوڵڵا لەبەر لە قەبەکەم شاتریە بۆ منە دێمە ئێرە کاروان داخلەکەی بۆ منە شتی بەردەکەمان زۆر باشە کی بەردەمان کرد بە عەرەبی لێرە نووسین کاروان لە خانەی دووەم تەنها لەبەرەوە من ناوی لەقەبم جیایە لەگەڵ ناوی باپیرمە ئەبێ ناوی باوکم و باپیریشم لێرە بنووسم باشە بەو شێوازە ئەمە ئەکەم لەبەر خاتری ئێوە بۆ ئەوەی کە هیچ کێشەیەکتان نەبێ باشە عوسمان عەبدوڵڵا لێرە لە لاست نەیمە چیە نووسی شاتریە نووسی لە لاست نەیمە شاتری ئەو شێوازە بۆ لەبەر لەقەب مەی ئەگەر لەقەبت نییە یان ناوی باپیرت هەر لەقەبتە ناوی باپیرت لێرە بسڕەوە باشە ناوی باپیرت لێرە بسڕەوە پێویست ناکە ئە لێرە بینووسەوە ئەو کاتە لێرە تەنها لێرە ناوی باپیرت نووسی ئەگەر ناوی باپیرت و لەقەبت یەک شتە باشە بە ڕێزان ئەو شێوازەی کە باسمان کرد ئەفوان بەو شێوازەی لێدا ئەگەر چیت نەبێ ئەگەر بێت و لەقەبت ناوی باپیرت بێ ئەمە لەسەر پاسپۆرت باشە ئەمە لەسەر پاسپۆرت دوای سەیف لێدەی چاوەڕێ با تەماشایەکی نمونەیەکی کارتی نیشتمانیش بکەین فۆن نمونەیەکی کارتی نیشتمانی دێنە ئێرە نمونەی کارتی نیشتمانی مانەیە تەماشا دەکەین هەنێک لە ئێوە بۆ نمونە لێرە لەقەب نەنووسراوە تەنها ناوی خۆت ناوی باوکت ناوی باپیرت نووسراوە و هەنێکیش بە عەکسەوە ئەکرێت لەقەبیش هەبێ لەقەبەکەشی جیاواز بێ وەکو من ناوی خۆمەیە باوکم باپیرم لەقەبیشم هەیە هەر بە شێوازی چی هەر بەم شێوازە هیچ فەرق ناکات لەگەڵ پاسپۆرتە هەر بەو شێوازە پڕێکەیتەوە بەڵام ئێستاکە پرسیاری واکەی ئەی ناوەکەم بە ئینگلیزی چی لێ بکەم من ئینگلیزیم نییە خۆت چۆن بە ئینگلیزی ئەی نووسیت بەو شێوازە بینووسە
باشە بەو شێوازە بینووسەکە ئەزانانی سەحە بۆ تۆ. با من هینیشم نەبێ با پاسپۆرتیشم نە با گریمان من پاسپۆرتم نیە تەنها کارتی نیشتمانی هەیە سە لەم حاڵەتەیە. هێناوەکەم بە چۆن بنووسم وەکەوەی کە هەمیشەی نووسم کە خۆ مەزانم چۆنە باشە؟ ئەگە نازانانی داوا لە یەکێ بکەکە ناوەکەت بڵێ بە ئەنگیزی چۆنە. من نەزانم ناوەکەم بە ئەنگیزی وهایە ناوی باوکم وهایە ناوی باپیرم وهایە. بەڵام ئەگەر لە قەبم هەیە هەم دووبارە ئەبێ ئەمە بسرمەوە. بمنە لەبەر لە خەبم هەیە ئەبێ لێرە ناوی باپیرم لێرە دابنم لە قەبەکەم کە جیاوازە بێ لێرە دای بنم. بەڵام ئەگەر لە قەبت هەمان ناوی باپیرتە ئەو کاتە وای لێ دێ بمنە ئەو شێوازە ئەگە وهایە دوو چار دووبارە تۆ عەبدوڵڵاکە ناشرین دەرەچێت ئەو حیلەکەیتە دوبارە بوونە نییە لە ناوە بە کوردیەکەشی هەرەمان شت ناوی یەکەمت دووە مسێ ناوی خۆت باوکت باپیرت ئەگە لە قەبت هەیە ناوی خۆت باوکو باپیرت لێرە لە قەبت لێرە باش کە ئەمانە تەواو کرد چی یەکەیت سەیف لێدەی من ئەم ناوە هەنی ئەگۆڕم چکە نامەیە بەڕاستی وەکو ناوەکەی خۆم بێشکە ئەکاونتی تێستە ئەمە ئەیگۆڕینەکەین بە شتێکی تر تەنها بەس بۆ ئەوەی کە من تۆشی کێشە نێم ئەم ناوە دووبارە بێ باشە ئەمەکەین بە شتێکی تر ئەڵێن ناومانەوەیە باش لە خوارە چی لێدەی سەیف لێدەی هەمووی تەواو کرد جوان تەماشاکە سەیف لێ دەرۆ لە خوارەوە سەیف لێدە ئەڵێ یوەەر یوژوەڵ نەیم ئەڵێ ناوەکەت لای خەڵکی حەزەکەی چۆن دەرکەوێ ئەکرێ وەکو پاسپۆرت یا کارتی نیشتمانی بێ ئەکرێ جیاواز بێ ئەمە چییە ئەمە گرنگ نییە باشە ئەمە لە لای پارەکان ناوە چۆن دەرەکەوێ ئەتەوێ حەزەکەی بە ناوێکی جودا توانی دەرکەی ئەشکرێ ناوی خۆت بنووسی بۆ منە کاروان بۆ منە عوسمان یان بۆکو شوازێکی بزم کاروان عەلی یان لاستنەیم هەرچی بنووسی لێرە ئاسایە بۆ چکە ئەمە ئەو ناوەیە کە لە لای خەڵکی دەرئەکەوێ نەک لە لای تیمی سەرەکی بۆ بۆ کەی وایسی ئەمە هەرچی بنووسی ئاسایە هەرچی بنووسی باشە ئەگە حەزەکەی لە پرۆفایلەکەت تا چکە ئەم ناوە لە پرۆفایلەکەت دەرەکەی ئەگە حەزەکەی لە پرۆفایلەکەت ناوەکەت بە جوانی دەرکەوێت وە های لێ بکەرە ناوەکەت بە کاملی بنووسە بۆ منە کارمە عوسمان عەبدوڵڵا بۆ منە شاتر ئەگە حەزەکەی هەمووی دەرکەوێ چۆن بتەوێ ئارەزوی خۆتە منە ما گۆڕم بەمە باکە و کێشەم بۆ دروست نەبێ باشە ناوەکەت بتوانین ینی هەر چۆن بینووسی ئاسایەمەیانە سەیف لێ دەبا بڕۆ هەڵێ بەم شێوازە بوو وە هات لێ کرد کردت بە کاروان ناوی ناوەڕاست کرد بە عەلی لاستنەیم کرد بە عەبدوڵڵا ئاوات لێ کردووە یوژوال نەیمەکەت و ناوکە دەرەکەوێن بۆ پایۆنەرەکان یان بۆ خۆت لاینە وەها دەرەکەوێ باشە ئەڵێ هۆکارە چییە کە ناوەکەت داوای ناوگۆڕینەکەی ئەگە هۆکارێکە تێبی نووسە بە کوردیی نووسی بە عەرەبی نووسی بە ئینگلیزی نووسی ئاساییە من ئەمە ئەمسم تەنها تێستە باشە یەو شتتر بنووسن بڵێن هەڵەیەکی بشوک لە ناوەکەم هەبوو چاکم کردەوە هیچمان نووسە ئۆپشناڵە ئۆپشناڵە تا ئەتوانی هیچ نەنووسی ئەتوانی هیچ نەنووسی باشە واڵێ ئاگادار بە ئەکرێ پایەکانت لەدەست بدەیت ئەگەر ناوەکەت هەڵە بێ ئەگەر ناوەکەت هەڵە بێ باش سەبمیت لێ بدە سەبمت واتە چی ئێتر ئەمەوێت پێشکەشی کەم ئەم داواکاری پێشکەش کەم ئەمەوێت ناوەکەم چاکرێتەوە سەبمت لێ بدە تەواو هەڵێ تۆ ئەم داواکارێت بەسەر کەوتویی نارد بۆ گۆڕانکاری تکایە یان داواکارەکەت لە چێ چیایە لە ڕیوی وایە لە تەماشاکردن نایە ڕاستەوخۆ ناگۆڕێ بڵێ داواکاریم کرد ئەوە بۆ نەگۆڕە چاوەڕێە بی تا ئەو مدەی کە خۆیان دیاریان کردووە یان تا ئەو کاتێک کە ئەوان مەجاریان هەیە 20 ملیۆن پایۆنێر زیاترمان هەیە ئەگەر نیوەشیان ناوەکەیان بە شێوازی شێوازەکان هەڵەیان کردی پێ ئەگەر چەند ملیۆنێکیش بێ کەم بێت هەر ژمارەیەکی زۆر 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 گەورەیە بۆەوەی کە نەفەر یان مرۆڤەکان یەک بەدوای یەک تەماشایکەن و دڵنیاب بنەوە لەوەی کە داواکارەکانتان ڕاستە یان وەڵامی داواکارەکانتان بدەنەوە کۆنتینیو لێ بدە ئەڵێ ئیمێلەکە چییە باشە ئەتوانی لێرە ئیمێلەکەتیش داخل کە ئەگەر داوا ئیمێڵی کرد باشە من ئیمێلێک داخل tm@gmail.com ئیمێڵی خۆت بنووسە ئیمێلی خۆت چییە من ئەمە شتێکە نووسم بەس بۆ ئەوەی کە لەبەرچاوتان بێ باشە ئیمێڵی خۆت ئەگە ئیمێڵ تێ بینووسە دوای سەمت لێ بدە چکە تا ئێستا داخل نەکردو تا ئیمێڵ ئیمێڵەکەش زیاد نەکردی بێ لێ پێتەدا ئیدر تا بڕۆ لەسەر پرۆفایل هەم دووبارە سیهاوە ئەتوانیت ئیدیتی کەی دووبارە
هسه بدا سري ايدتي هي يعني شي يعني تو قران كاريت كردو دعوات كردو بلا ما تبي بيقوري دوباره مثلا بيريد كوتو هل هيكم كردو دوباره دي اتواني شاي كيتو يعني دوباره دعوه كيتو بلا ما بولا بولا وش تاكا ريفيو نكرا وش تماشان نكرا بلا ما شتاكان بجواني بكا كاركان هموي تواو كابوي يكشار اما تواو بيت ايتر دوباره نبيتو ام هل هيك كراو شكبو كي واي سي جرينجا وكي واي سيش نزيكا ئەوەی کە تیمی سەرەکی دایناوە کۆتایی ئەم ساڵ پای ئەبێت بەڕەسمی زۆری چووە و کەمی ماوە تکایە بەردەوام بن کاتێکی خۆش